شعری سیاسیشتان بۆ خوێنمەوە و کۆتایی پێهێنین، ئەم دوو شعرەش تایبەتە بە ئەوین، بەڵام ئەوینی نیشتیمان. شەهیدە سەربەرزەکانی نیشتیمانم، شەهیدە سەربەرزەکانی نیشتیمانم ئاواتەخواز نیم بێنەوە. من ئەزانم برینە خوێنینەکانی سەر جەستەتان دیسانەوە بلێنەوە. ناڵێم خوێنتان بەهەدەر چوو، هەرگیز ناڵێم خەونی پیرۆزتان بەسەر چوو. ئەو ئاڵایەی کە هەڵتان کرد ئێستاکە ئەشەکێتەوە، بەڵام لەژێر ئەم ئاڵاشا نیشتیمان هەر ئەتلێتەوە. سکاڵای کورسیەک. حەزەکەم حەزەکەم لاقم ورد ببێ. لەم کۆشکەدا حەزەکەم تەختە تەختە بم. ئەو دەمانەی کە نەمام بووم بڕوام نەبوو ڕۆژێ دابێ وا گیرۆدەی ئەم بەختە بم. پیرێژنێکی گەرمیانی لە تەنوورێکی گڵینی ئەم خاکەدا بمسووتێنێ لەبەر دوو کولێرەی گەرم، ئێجگار خۆشحاڵترم لەوەی گەنە پیاوێ بێت و دانیشێ لەسەرم. سکاڵای کورسیەک. حەزەکەم لاقم ورد ببێ. لەم کۆشکەدا حەزەکەم تەختە تەختە بم. ئەو دەمانەی کە نەمام بووم بڕوام نەبوو ڕۆژێ دابێ وا گیرۆدەی ئەم بەختە بم. پیرەژنێکی گەرمیانی لە تەنورێکی گڵینی ئەم خاکەدا پیرەژنێکی گەرمیانی لە تەنورێکی گڵینی ئەم خاکەدا بمسوتێنێ لەبەر دوو کولێرەی گەرم ئێجگار خۆشحاڵترم لەوەی گەنە پیاوێ بێت و دانیشێ لەسەرم. بە ناوی ئازادییەوە نیشتیمانتان کرد بە زیندان. بەڵێن بوو بن بە ڕووناکی و کەچی ڕۆژتان لێمان تۆران. جاران. لە ناو سروودەکانی ئێوەدا ئای خوایە وەتەن ئاوا بێ چەنێ جوان بوو. گەرچی کوردستانمان نەبوو، بەڵام ناو دڵی هەموومان کوردستان بوو. ئێستە کارێکتان کردووە کە بە ئاڵا بڵێن پەڕۆ، بە شەهید بڵێن ڕەنجەڕۆ. تاقانە سەری هەڵەگرێ و دایکی کزەی جگەری دێ و ناڵێ مەڕۆ. کوردستانەکەی کوردستانەکەی ناو دڵمان ئێستە بووە بە جانتای شان. دە ئاخر بۆ؟ دە ئاخر بۆ کوردستانەکەی ناو دڵمان ئێستە بووە بە جانتای شان؟ بە هەنسکی گریانەوە لاوانی بەن بۆ هەندەران، کەچی هێشتا ئەشتانەوێ ڕۆژنامەکان بکەنەوە بە سفرەی خوان؟ دواین شعر بۆ هەڵەبجەی چاو، هەڵەبجەی دڵ، هەڵەبجەی گیان، هەڵەبجەی سۆمبوڵ. سەری دنیاوە میوانی دێت. هەڵەبجە لە دوای خنکانی شاعیرێکی دوورە وڵات تون تون گرتیە ئامێزی شعرەکانی. ئاوازدانەرێکی غەمبار ڕوفاتی پیرۆزی پڕ کرد لە گۆرانی. سیاسییەکانی وڵات کردیان بە کارتێکی بەهێز. جەستە ساردەکەی هەڵەبجە دیسان خرایەوە سەر مێز. دواتر کرا بە دەسڕی سواڵ، پاشانیش کرا بە بەرماڵ. هەتا ئەمڕۆش، هەتا ئەمڕۆش جارێ ئەکرێ بە ڕیپۆرتاژ، جارێ ئەکرێ بە مۆنۆمێنت، جارێ ئەکرێ بە دیوەخان لە سەرتاسەری دنیاوە میوانی دێت. ئەم هەڵەبجە، ئەم هەڵەبجە کۆسکەوتووە بە قەد چیز و خاوی هەیە ناوی هەیە. بەڵام هەڵەبجەی بریندار. ئاخ بەڵام هەڵەبجەی بریندار، بەڵام هەڵەبجەی بە ئازار، ئەیکەن بە هەزاران شت و کەچی نایکەنەوە بە شار.